بێگومان لە باودۆخی نائاساییدا مامۆسالی باپیر پەیامێک لەسەر پرسە هەنووکەیەکان بڵاو دەکاتەوە. مامۆسالی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری کوردستان بابەتێک بە ناونیشانی سێ مەسەلی هەنووکی و چەند سەرنجێک بڵاو دەکاتەوە. ناوەڕۆکی ئەم بابەتە لە سێ تەوەری سەرکیدا پێکاتووە. یەکەم پرۆژە یاسای توند و تیژی خێزانی، دووەم کوژرانی کچە کورد ژینە ئەمینی، سێم وەزارەتی ئۆقاف و ڕێگریکردنی لە قورآن فێرکردنی بێمۆڵەت. ئەمەی خوارەوە دەقی بابەتەکەیە. سێ مەسەلەی هەنووکەیی و چەند سەرنجێک لە ڕۆژانی ڕابردوودا چەند مەسەلەیەک هەبوون بە پێویستم زانی با کورتی سەرووقسەیان لەبارەوە بکەم بۆ بەرچاوڕوونی هەمولایەک بەگشتی و بەرپرس و کاربەدەستان بەتایبەت. یەک، پرۆژە یاسای توند و تیژی خێزانی. بێگومان هەڵە و پەلەولادان و تاوان لە بواری خێزانیدا لە سۆنگەی نەشارەزایی لە ئیسلام و لادان لە حکم و ڕێنمایەکانیەوە زۆر و ڕوو لە تەشەنەکردنیشن. دایک و باب و ڕۆڵە، کوڕ و کچ، ژن و مێرد، خزم و خزم، بەڵام بە دڵنیایی چارەسەری کێشە و گرفتەکانی خێزان بەوە ناکرێ وەک لە پرۆژە یاسایەکدا بووە کە ژن لە مێردی هان بدرێ و منداڵ، کوڕ و کچ بەگشت باب و دایکیاندا بکرێن و دراوسێ لەسەر دراوسێ بکرێتە سیخور و هەواڵدەری نێنی، بەڵکو ئەوانە زیاتر شیرازەی خێزان دەپچڕێن و دەردەکە گرانتر دەکەن و خەڵکی وڵاتانی دیکەش بەرهەمی باشیان لەو بیرۆکەوە هەنگاوانە نەچنیوەتەوە. بەڵکو چارەسەری ڕیشەی ئەو دۆخە ناموواری خێزان گەڕانەوەیە بۆ قورآن و سونەت و کردنەوەیانە بە پێوەر و تەرازوو و پەروەردەکردنەوەی تاکتاکی کۆمەڵگاکەمان بە ژن و مێرد و منداڵەوە لەسەر حکم و حکمەت و ئەدەب و ڕەوشتە بەرزەکان، نەک لاسایکردنەوەی کوێرانەی بێگانە و هەڵگەڕانەوە لە شەریعەتی دادگەرانی خوا کە لە ئەنگری تەنیا بەلای حەقدایە، دوور لە خوێندنەوەی میزاجیانەی ئەڵقوڵاوی سروشت و ڕەگەز و غەریزە. خواش ڕەگەزی نیە و خاوەنی سەرجەم دروستکرا و تێک ڕای مرۆڤە نێر و مێیەکانە و بۆی هەمویان یەکسان و پێوەری بەرزی و نزمیشیان تەقوایە. ئیننا ئەکرەمەکم عیند ئەڵڵاه یەتقاکم. دەستخۆشیش لە سەرۆکی پەرلەمان و فراکسیۆنەکانی پەرلەمان دەکەم کە لەسەرەوە یەک دەنگ بوون، ڕێ بە هیچ یاسایەکی ناکۆک لەگەڵ شەریعەتدا نەدەن و هیوادارم ئامادەکەران و ئیمزاکەرانی پرۆژە یاساکەش پەندێکی باشیان لەوە وەرگرتبێ. دوو، کوژرانی کچە کورد ژینە ئەمینی. یەک، با دڵنیایی کوژران ئەو کچە کوردە بار بیان و پاساوێکەوە بووبێ ستەم و تاوانە و لەکەو عیبەیە بۆ ئەو دەوڵەتە ئێران، چون کارچەندە پۆشتەیی ئافرەت و سەرداپۆشینی فەرزە و سەردانەپۆشین و پرچ و قژ بە دەرەوەبوونی حرامە، بەڵام لە شەریعەتدا هیچ سزایەکی دیاریکراوی دنیایی وەک ئازاردانیشی نییە چ جای کوشتن. دوو، ئەوەی لێران گوزەرا لە خۆپیشاندان و شتی دیکە هۆکارەکەی لەوە قوڵترە و ئەو مەسەلەیە تەنیا دەستە چیلە و بیانوویەک بوو. ئێمە ژوێ ڕای لەگەڵ مەزلوم بووندا بوون پێویستە ورد و قوڵ و فراوانیش هەموو ڕەهەند و لایەنەکانی ڕووداوەکە ببینین. سێ، وێڕای بە مەزلومدانان ئەو کچە کوردە دەبێت سەرجەم کچە کوردانی دیکەش بە هەموو جۆرەکانیانەوە بە مەزلوم بزانین کابۆکاری خراپ و بەدڕەوشتی بە پارەی حرام و دزراوی ژمارەیەک بەرپرس و دەوڵەمەندی گەندەڵ و پۆخەڵ لەم لاولا ڕادێنرێن و لارێمدا شیرازەی خێزان و ڕۆشتی گەنجەکانیان پێ تێک دەدرێ. چوار، ئەوانەش کە بە بیانووی بەرگری کردن لەو کچە کوردە بەرامبەر بە ئیسلام و ئەدەب و ڕەوشتی بەرز و پۆشاک و سەرپۆشی شەریعانە و حیا و شەرم دەڕشێنەوە و بوغز و کینە دەخەنە ڕوو، پێویستەوە خۆیان بناسێنرێن و گەنجەکانمان لەوە ژیرتر بن بکەونە ژێر کاریگەریان و بەدەوڵ و زۆرنای وان هەڵپەڕن. سێ، وەزارەتی ئەوقاف و ڕێگریکردنی لە قورآن فێرکردنی بێمۆڵەت. لە حاڵێکدا کە لە ئارێمەکەماندا بەردەوام کار دەکرێت لەلایەن هەندێک کەس و نێوەندەوە بە ئاشکرا و پەنان بۆ بنکۆڵکردنی ئیمان و عەقیدە و دینداری و ڕەوشت و خێزان، لە جیاتی ئەوەی وەزارەتی ئەوقاف و هەندێ لە دام و دەستگا فەرمیەکان یەرێم سوپاس و دەستخۆشی و پێزانینیانە بێ بۆ هەموو ئەوانەی بە شێوەیەکی خۆبەخشانە و دڵسۆزانە و باوکاری خێرخوازان کار دەکەن بۆ خزمەتی دین و ژینی کۆمەڵگەکەیان و لە قورآن و سونە شارەزاکردنی گەنجان و پەروەردەکردنیان دەیانوێت کۆسپ و پەرج بخەنە ڕێیان و بیانووی جۆراوجۆری ڕێلێگرتنیان پێ بگرن. بێگومانیش ئەم نووسینم دوای ئاگاداریمان لە نووسراوەکەی وەزارەتی ئەوقاف بۆ وەزارەتی نێوخۆ و ڕوونکردنەوەکەی دواییشیان کە جۆرێک لە دژیەکی تەناقوزیان لە نێواندایە. هیوادارشم بەرپرس و دام و دەستگایەکان یەرێم واز لەو جۆرە حکومڕانی و سیاسەتکردنیان بێن و
دڵنیابن کە بەو جۆرە بەردەوامبوونیان نیشانەی بەرپرسیاری زیاتریان دەکەوێتە سەر و بۆ دنیا و دوا ڕۆژیان زیانی گەورە دەکەن و خەڵکیش کاغەزی سپی دەخوێننەوە و هەوڵدان بۆ چاوەشەکردنیان بێسوودە. البته اگر با بلگش بسلمین ره که کسی کولایگ لجر پرده اسلام و قرآن و خلق شارزه کردن ده کاری بدو خراپی کردو و دکات پیویست سزای پر با پیش بدرید. بلان باو بیانوا تشخاله بخلشی دیکه نکریو پیشینان گوتنی مر با پی خوی و بزن با پی خوی.